اویان بناوی کمیته حزبی دموکراتی کوردستان ایران و زۆر بەخێراتنی هەموو لایەک دەکەین و زۆر خۆشحاڵین کە ئەو شەو بۆ جەمبونەوە لە دەوری یەک بە بۆنەی هاتنی تەوارخانەوە کچیکە حەمە نەزیف ئەندامی دەفتەری سیاسی حزبی دموکراتی کوردستان ایران زۆر خۆشحاڵین کە ئەو شەو لە خزمەت یابین و زۆر سپاسی ئێوەی بەڕێز دەکەین کە لەو کۆڕەوە ئەو شەو هەموو پێکەوە بەشدار بووین و لەسەر کۆبنەوەی ئەو شەومان کاک ڕەحیم چەند وتەیەکی هەیە لەسەر ئەو دانشتوانە کە لە ئاستی عێراقا بوونەتە یەکەم داواکەن لە کاک ڕەحیم بێت وتەکانی بفەرمێ و زۆر سپاسی هەموو لایەکتان دەکەین. زۆر سپاسی کاک وەدیچەکەین بۆ ئەرکە و بۆ زەحمەتە کێشایەتی. هیوادارم دەستی خۆش بێ و نمونەی تۆرخانیش هات لە ناو کوردا هەروە زۆر بێ و موافق و سەرکەوتوو بن. خوشکوبرانی بەڕێزە و کاتتان باش و بەخێر بێن. دیارە بڕیار بوو برا گەورە و بەرپرسی هەمومان کاک نایبی مەشایەخی بەرپرسی گشتی کمیتە حزبی دموکراتی کوردستان لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بەخێرهاتنتان بکاوە بە کورتی لەم بارەوە لەبارەی ئەم شەوە خوانەوە قسە بکە. هەر لەم ساڵۆنە زۆر کۆبووینەتەوە، هێندێک جار بۆ ڕۆژە خەمناکەکان و هێندێک جار بۆ ئەو ڕۆژانەی کە ڕۆژی نەتەوەیین یا بۆنەی حیزبی، بەڵام کۆبوونەوەی ئەم شەومان جیاواز لەو بۆنانەیە یا لەو دانیشتانەیە کە هەر لێرە و لەو ساڵۆنە پێکە و لە دەوری یەکتر کۆبووینەتەوە. هەرچەند لە ماوەی مانگەکانی ڕابردوودا پیرۆزباییمان بەو خوێندکارە کوردانە و تووە لێرە و لەوێ کە لە جۆر بەجۆرەکانی خوێندنیان بەسەرکەوتوویەوە تێپەڕ کردووە، هەرماوەیەک بەر لە ئێستا بەرپرسی گشتی یەکێتی لاوانی دموکراتی کوردستان ئێران لە ئەمریکا بەڕێز شەرمینی مەحموودی بە پلەی هەرەباش لە یەکێک لە باشترین دانشگاکانی ئەمریکا، زانستگاکانی ئەمریکا، قۆناغەکانی خوێندنی بەسەرکەوتووی تێپەڕ کرد. هەرماوەیەک بەر لە ئێستا خوێندکارێکی دیکەی کورد و پەروەردەی بنەماڵەی گەورەی حیزبی دموکرات مەریوانی فەتاحی کە هەر ئێستا بۆ کاری پراکتیک لە باڵوێزخانەی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە تورکیا کار دەکا و هەر لە ئێستاوە موژدەی ئەوەیە کە یەکێک لە دیپلۆماتکارە سەرکەوتووەکانی داهاتووی کورد دەبێت و بە ئاواتی ئەوەی کە لە پێناوی دۆزی ڕەوای میلەتەکەمانە هەنگاو بەرەو پێشەوە بنێن. وەکو هەمیشە دەوترێت کە لاوان سەرمایە دواڕۆژی گەلن. لە دێیەکانی شەستیە تاویدا کاتێک دکتۆر قاسملووی شەهید کتێبخانەی گشتی حزبی دموکراتی کوردستانی ئێران لە نێوخۆی وڵات ئەو کاتە کە بەشێک لە خاکی کوردستان بەدەستهێزی پێشمەرگەوە بوو دەکاتەوە، لەوێ دەفەرمێ دەڵێ ڕەنگە ڕۆژێک دابێت کە پێویستیمان بە چەکەکانمان نەبێت، بەڵام هەرگیز ئەو ڕۆژە دانایە کە پێویستیمان بە قەڵەمەکانمان نەبێت. ڕەنگەوەیەکێ لە شانازیە گەورەکانی حزبی دموکراتی کوردستان بێ کە هەر لە دەورانی کۆماری کوردستانەوە بەمەبەستی پەروەردەکردنی لاوان، بەمەبەستی پێکهێنان و دروستکردنی توێژێکی زانستی بۆ بەڕێوەبردنی کۆمەلگا، ئەو کات پۆل پۆل لاوانی کوردیان بۆ وڵاتانی دەرەوە بەگشتی و بەتایبەتی بۆ یەکێتی سۆڤیەتی ئەو کات بەڕێدەکرد. حزبی دموکرات دەتوانین بڵێین تا ئێستا تەنیا ڕێکخراوی سیاسی ڕۆژهەڵاتی کوردستان بووە کە تا ئێستاش بەردەوامە بە هاوکاری لەگەڵ ئەنستیتۆی کورد لە پاریس بورسیەیەکی تایبەتی بە خوێندکارانی کوردی ڕۆژهەڵات جێبەجێ دەکا و ئەوان بۆ دەورەکانی خوێندن دەنێرنە دەرەوە. کاتی خۆشی هەر دکتۆر قاسملووی شەهید بۆیە ئەو نموونانە دێن بۆ ئێستا، هەرچەند ڕۆژ لەوە پێش یاد و بیرەوەری دکتۆر قاسملوومان ڕێزگرت، زۆر یەک لەوانەی کە ئێستا پلەکانی دکتۆران بەدەستهێناوە و کار و ئەرکی حیزبیان لەسەرشانە هەر لە چوارچێوەی ئەو بورسیانەدا و پەروەردە کران و نێردرانە دەرەوەی وڵات، کەواتە بەشێک لە خەونەکانی ئەو ڕێبەرە وەدی هاتوون و ئەوەی کە دەڵێن دکتۆر قاسملوو لە ڕێبازیدا زیندووە بەڕاستی زیندووە. ئەبینی تەواری قادری کە تەمەنی 19 ساڵە لەو پەڕی بێدەرەتانی و بێئیمکاناتیدا ئەو منداڵی حیزبی دموکراتە لە بنکە بێ ئیمکاناتەکانی حیزبی دموکرات، بەڵام بنکە پڕ لە شانازیەکانی ئەو حیزبە لە دایک بووە چاوی بە دنیا هەڵێناوە، بەڵام ئەوە ماوەی چەند ساڵە لە ئاستی عێراق و هەرێمی کوردستانە لە بواری خوێندنەکەی خۆیدا پلەی یەکەم بەدەست دێنێ کە
روزنامەوانی و میدیای نوێ ئەگەر هەڵام نەکردێ و خوشکەکەشی ژیاری قادری کە ئەویش بواری لە ساخی گشتیە یا تەندروستی گشتی ئەویش هەر لە ئاستی عێراق و هەرێمی کوردستانە پلی یەکەمی بەدەستهێناوە کە ئێستا وەکو بزانم لە سیاتێڵە بەداخەوە لەو کۆڕەدا بەشدار نییە. ئێمە پیرۆزبایی بەو لاوە خۆشەویستانە دەڵێین و پێمان وایە ئەوانە سەرمایەی دواڕۆژی میلەتەکەمانن. هەموو ئەو لاوانەی دیکە کە چاوەڕێی ئەوە دەکەین کە پلەکانی خوێندن یەک لە دوای یەک ببڕن و بێگومان هیچ گومانی تێدا نییە کار وەکو بەشێکی زۆر لە فلەستینیەکان لە دنیای دەرەوە پەروەردە بوون و ڕۆژگاری خۆی گەڕانەوەەوە بەشێکی بەرچاو لە ئیدارەی بەڕێوەبەرایەتی یاسای وڵاتەکەی خۆیان بەدەستە. ئەو ڕەوتە ئێستا دەبینین لە هەرێمی کوردستانیش بەخۆشیەوە دەستی پێکردووە. بەتایبەتی ئەو ڕۆ گوێشمان لێ بوو کە لە 48 کاژمێری رابردوودا دوو شاری کوردنشینی ڕۆژاوای کوردستان یا کوردستانی سووریا لەلایەن کوردەکانەوە ئازاد کران. هەر ئێستا ئەگەر لە تاران و لە دنیای دەرەوە کەمپینێکی بەرین بۆ ڕزگارکردنی تێکۆشەری مافی مرۆڤ محەممەد سەدیقی کە بوو دووەند و ڕێکەوتووە کە لە زیندانە تاریک و تنووکەکانی کۆماری ئیسلامی ئێراندا لەژێر جەزرەبە و ئەشکەنجەیەکی یەجگار وەحشیانەدا خۆڕاگری دەکا، ئەوە دەبینی قوتابیانی کورد و خوێندکارانی کورد پلە زانستیەکان دەبڕن و بە شێوەیەکی وریا و چاوکراوەیی لە بورسیەی زانستیدا دێن وڵات بە وڵات دەگەڕێن. ئەوە ئەو هیوامان پێدەدات کە ئاسۆی دواڕۆژی نەتەوەی کورد ڕوونە و چیدی ماشێنی داپلۆسین و زەبروزەنگ ناتوانێت بە چۆچیدا بێنێ. ئێمە جارێکی دیکە پیرۆزباییان پێدەڵێن لەوە زیاتر کاتان ناگرم بەخێر بێن. سپاس بۆ ئێوە و بە وتەیەکی پێشەوا قازی محەممەد یەکەمین سەر و کۆماری کوردستان کۆتایی بە قسەکانم دێنم. پێشەوا قازی محەممەد دەفەرمێ دایکی زانا ڕۆڵەی ئازاد پەروەردە دەکا و ڕۆڵەی ئازاد نیشتمانەکەی لە ژێر چەکۆچی ڕزگار دەکا. سپاس و هەربژین و سپاس لە تەواوی پیرۆزبایی. و هەروەها گوڵێکیش بە تەواری گوڵ پێشکەش بکەین با بفەرمێ. من دەبینم چ فەرموو تەواری گوڵ. سپاس.